باشو پرسیار ابو عبداللطیفی کافر ئایا سەرۆشی وڵاتی بۆرما وەلی ئەمرە ئەبێ بڵێ بەڵێ درۆ ئەکەی ئەڵێ نا ئەبێ بڵێ بەلێ بەڵێ وەلی ئەمرە کەواتە خروج لە ژێریا کوفرە لە ژەن دەسەڵاتەکە کوفرە هەر کەرەوێ با دەسەڵاتدار ئەبێ وەڵا وەلی ئەمرە لەم ڕۆژانەیە گرتە ڤیدیۆیەکم بینی نامەوێت ناوی کەسەکە بێنم هەڵبەتە ڕەخنە لە جەناب دەگرێت لە سەبارەت بە مەسەلەی بۆرما ئەوێ عاتیفەتی موسڵمانان بجولێنێ ئەڵێ ئێستا دکتۆر عەبدوڵڵەتیف پێی وایە کە سەرۆک وڵاتی بۆرما وەلی ئەمرە نابێت خروجکەی دەجانی و نابێت دیفاعیش لە خۆت بکەیت حەزەکەم جوابی ئەوش بدەیت تۆ پێشوی بچمە سەر پرسیارەکەت وەڵاهی جا کەسێک کە درۆ بکات و بوهتان بکات چی لەگەڵ بڵێن یعنی دەمی درۆزن و بوهتان چی ناگیرێت براکەی من ئەجینا تەحەدا دەکەم کەسێک بە بێنێت کەلیمەیەکی من نووسرااو بێ سەوتی بێ دەنجی بێ بیهێنێت من بە کافر بڵێم وەلی ئەمر حاشاوە کەلە ئەم مستەحیلە من لە ژیانم داوت بێتم وەڵا بوودیەکان بوودا پەرستەکان ئەوانە سەرکردە و دەسەڵاتداری موسڵمانانن پێویستە موسڵمانان سەبر بگرن ڕازی بن حاشاوە کەلە ئەمە بوهتانێکەوای گەورە لە ناویان بەرێ بوودیەکان ئەوانەی کە زوڵم دەکەن و ئەوانەی کەستم دەکەن ماوەستا گرتە ڤیدیۆیەک هەیە قرتێنراوە نازانم پێشوودوەکەی چی تەیە چی تێنی ئەوە نازانم بەڵام ئەڵێ باسی بەریتانیاکەی کە ئەڵێ حاکمی ئەو وڵاتەوەلی ئەمرە هەر ئەوەنێ پێش و پاشی نازانم چیچۆن کە بڵێ خی پرگا فەرموویەتی فەوەیلون لل مسلین تەواوی نەکەیت ئەخر کام جەهنەم بۆ کام نوێش خوێنانەیە ئەلەدینە هەم عن سەڵاتی ئیمساهون ئەوانەی کە بێئگان لە نوێژەکان یە نوێژێک دەکا و دەنوێژ ناکە نەک یەکسەر ئەوەی نوێشکە جەهنەمی بۆ هەیە بەم شێوازەکە کە جەن کە لەگەڵ ئاەتی قورآن وا بکرێت لەگەڵ قسەی ئێمە وا دەکرێت کەلیمەیەک دێنە پێش و پاشی دەپرتێنێ و شتێکی سیر و سەمەرەی لێ دەرچێ و دەوێ عیبدارت کە ئەمانە تەنها خۆیان تاوان بار دەکەن ئەجینا کاتێک دەوترێت کە ئەم کەسە پێویستە جوێڕاڵی بکرێت لە چاکەشدا نەک لە خراپەدا کە موسڵمان بێت ئەگەر موسڵمان نەبێت هیچ وەلایەتێکی شەرعی لەسەر موسڵمانان نییە و بە وەلی شەرعی دانادرێت